بارێزان سڵاتان لەبێ بەخێن بۆ ڤیدیۆیەکی تر. تاوان پێشێک دەستکەم بە ڤیدیۆکە تۆزێک هەناسی قوڵم کێشا و ئێنە دەست پێکەین لەبەرێکە تۆزێک هەستمە کرد تووڕەیم بەرز بۆ لەبەری کاگە بڕوا بکەن لە سەعات 9:25 من خەریکی تەسویرم هەر ئەیکەم و هەر کەتم کرد و ئەوەنە کاتی تێکە و لەبەر تەماتۆ خیار جاوم خۆم بەیان تەسویرەکەم تەماتۆ خیار تا بە کۆڵنەکە هێشتا خوارەوە کاتمە با مۆزۆکەوە نیە مۆزۆکەوەیە کە بۆچی ناسی قوڵمە کێشا لەبەرەوە ناکە تەرکیزی خۆمەڕوا ئەوە هیچ لەبەریکە من هیچ شتێک لەوە تووڕەم ناکە کە تەرکیزی تەلەبەک کە توی گوێگر بشێوێت جایسە ڤیدیۆکەمان لا بردووە ئەمە ڤیدیۆی تازەی دەست پێکەین تەرکیز کە و بابەتەکەمان خۆشە با دەست پێکەین تۆ کە ئێستا حالیان با بڵێن تەلەبێکی با بڵێن تازەیەتە ناو بەشی تۆبیۆ لەبەری کەمە سەرای کتێبەکەیە ئەوێت تێوگەێنێکە ئێمە جاوای کاتێکە لێ کۆڵینۆ ئەین لە خانە کۆڵینۆ ناتوانین ناو جسمی ئۆرگانیزمەکە لێ بکۆڵینەوە کە ئینڤایڤی پێوترێت ناچارین خانێکی لێ دەرهێنین ئێخێن تاقیگەوە کاڵچەرێکین گەشی پێکەین و لە ناو تاقیگەیە ئیشسەرخانەکەین ئەمە کەم تا زۆر تەلەبێک نانی هەر کەسێک بێ ئەم شتە ئەزانێت بەس زانین چۆن شتە ڕۆیە خانی زین و یادیش و مەینتینەکرێت ستەدیەکرێت outside the body culture ئەنی outside the body لەناو کاڵچەرێکە کە بێتە ئینڤایترۆ لەناو ئۆرگانیزمەکە کە ئینڤایڤۆیە خانەکان وەرەگیرێت و خێنێتە ناو فلودێک کە ئەو فلودە لە بڵەت پلازمە وەرگیرا و ئەم فلودە مۆلیکول و شتی وای تەیە کە پێویستە بووی خانەکە سەرڤایڤ بکات کەواتە دقیقەیە ئێمە ناین خانەکە بمرێت سێل کاڵچەر چی ئیشێ بۆ ئێمە کات allows the direct observation of cellular behavior چۆن خانە behavioری هەیە ڕەفتارەکات under a phase contrast microscope کە جۆرێکی لایت مایکرۆسکۆپ و هاوتمان فیگەری 1.5 گەبیتان بتوان چۆنی خانە نیورۆنەکە کە لیڤ سێڵە ینی خانێکی زیینۆ چۆن ئەیبینین باشە و many experiments technically impossible to perform in the intact animal can be accomplished by in vitro ئەو ئەکسپریمنتانی کە ناو حیوانەکان ناکرێت ئەتوانین لە in vitro لە دەقیقە بیزانین باشە تربێ تۆ لە دەقیقەیە هەموو فاکتەرەکان کۆنترۆڵکەیت بووی کە کێشە بۆ دروست نەبێت ئیتر خانە و تیشۆکە گرۆکرێن ناو سۆڵوشنێکە کە سۆڵوشنەکە کۆمەڵەشتێکی تیاک و سۆڵت و ئەمینۆسید و ڤایتامین کە لە سیرەم یا سپسیفیک گرۆت فاکتەر وەرگیرا و ئادەکرێتە ناو کاڵچەرەکەوە cells to be cultured are dispersed mechanically or enzymatically from a tissue or organ and placed with a sterile procedure in a clear dish to which they adhere usually as a single layer باسی فیگەرێک پێنج بۆگەها نیرۆنەکە چۆنی ئەم خانە حازرەکەیت ئەم پریپەرێشنی کەسە حازمەکە پێوترشی بێترێت primary cell culture هەنێک خانە can be maintained in vitro for long period because they become immortalized and constitute a permanent cell line کەوە لە بابەتی نیۆپلێژیا باسمان کردووە هەنێک خانە ئەتوانین نەهێڵین بمرێت واتە بە نەمری ئەهێڵینەوە چۆن بە نەمری ئەهێڵینەوە سیفەتی ستێم سێڵی ئینێ ستێم سێڵ کێشێکە لە سیفەتەکانی کانسەر کە نامرێت خانی کانسەر بۆ نامرێت لەبێکە سیفەتی ستێم سێڵ و ئیمۆرتاڵەتی تایەکەوە یەکێکە لە هەڵەمارەکانی کانسەر ئەوگە بچین سەر مۆزۆی کانسەر تێگەن لە مۆزۆ کاتە کرێن بە ئەمە نەک خانە بەس کاڵچەرکەین واقعین لە خانەکە دەستکاریگەین کە نەمرێت چۆن خانێکی ئاسایی قەیارە دوای کۆمەڵە شتێک بمرێت یا ئەگەر کۆمەڵشتێکی بەسراوت جەوای خۆی ناوبات most cells obtained from normal tissue have a finite genetically programmed lifespan genetically ئاڵێت تۆ ژیانی ئەم خانە ئەوەنەیە بەڵام however certain changes کە باسی ئۆنکۆجینە ئۆنکۆجین مۆزۆی کانسەرە کە لە چاتری سەی ئەم کتێباتیاتی بەزەگەر ئێوە بەیانبوون تەلەبێکوی نیۆپلێژەی منی خوێند بێت تێگەی لە مۆزۆی ئۆنکۆجین سمپلی ئێمە چیمان هەیە پرۆتۆ ئۆنکۆجینمان هەیە باخرا ئەوە ژمارەی یەک چرکای بڵێم پرۆتۆ ئۆنکۆجینمان هەیە پرۆتۆ ئۆنکۆجین لە هەموو خانێکی هێڵتیە هەمانە ئەمە واکە لەوەی کە خانە بەرەپێش بڕا و سێل پرۆلیفێشن ڕووبا بەڵام ئەگەر ئەم پرۆتۆ ئۆنکۆجینە میوتەیتی کرد ئەبێت بە ئۆنکۆجین چیە بیتر لە میوتێتد فۆرمی ئەم جینە ئەگەر میوتیشنی کرد خانەکە ئەنی گوتڵی ئەبنۆرمەلی پرۆلیفێتەکە و نامرێت هەموو سیفاتەکانی بەرەپێشتنی خانە بەرەپێش ڕوات هەموو سیفەتەکانی لە ناوچوونی خانە نامێنێت can promote cell immortality پرۆسێک پێوترێت transformation and are similar to the initial changes in a normal cell becoming a cancer cell وەکو خانێکی ئاسایی کە بێتە کانسەر improvement in culture technology and use of specific growth factor now allow most cell types to be maintained in vitro دنیای سەونە بەرەپێش چووە خانەکان ناو تاقیگا ئەهێڵێتەوە لە چاپتەری دووە incubation living cell in vitro with a variety of new fluorescent compound that are sequestered and metabolized in a specific compartment of the cell provides a new approach to understanding these compartments both structurally and physiologically and بکورتەکەی کە لە چاپتەری دووە باسی پێکاتەکانی خانەکەین سێل مەمبرین ئۆرگانەلەکان داروبەرد
ئەمانە هەر هەمووی بەم شێوە زانراوە کە بە مادەی تیشکدەروانە ئەزانین هەموو ستراکچەری خانە چۆنیە و ئەشتوانین بزانین چۆن ئیشەکات. ئێستا تۆزێ لەم پێش لە ڤیدیۆ پێشەوە باسمان کرد کە چۆن شتەکان ئەڕوات. ئیتر other histologic techniques applied to cultural cell have been particularly important for understanding the location and function of microtubules, microfilaments and other compounds of cytoskeleton. کاتە بە کورتەکەی تۆ وەکو تەلەبێک هەرگیز ئەندەرئستیمەیتی علمی هیستۆلۆژی نەکەیت. یەکێکە لە بەقووەترین علمیەکان کە من خۆم زۆر بێماجێ بم. ئێتر medical application لێ cell culture is very widely used to study molecular changes that occur in cancer. لە مۆزوعی کانسەرا زۆر مهمە خانی کانسەر کاڵچەرکە و ستادی لەسەرکە to analyze infectious virus یا بۆ نە mycoplasma یان some protozoa. ئیترمە بەشێکە لانی کە ینی ئەپلیکیشنەکانی cell culture لەم شتانە بەکارێت. باشە ئیتر مۆزوعی research وانە and for many routine genetic or chromosomal analysis ئەکەی بۆنش بەکار بێت. ئیتر لێ cervical cancer cell لە patient وەرگیراوە لەمە کە مردووە لە ساڵی 1950 were used to establish one of the first cell line Capillary HeLa cell which are still used in research on cellular structure and function throughout the world. يعني أكري إما خانيك للصالي 1950 كانوا حتى يسنى مرد بيت. باشا يعني بوشي لبريك يوم توني immortalizing. ورث الموضوعي أما section طالب ورا موضوعي enzyme enzyme histochemistry. وأنا موضوعي immunohistochemistry بس كردوها هر وشيء immunohistochemistry بس باسكم. موضوعي enzyme histochemistry موضوعي visualizing specific molecules كبتابتي immunohistochemistry سربم sectionية براسي موضوعي جرينجا. أجر تو هيج لين فيديو لمن ورنجري تكاية أما بتي immunohistochemistry لو بقى شو كمان زور عزيزت ما بيت براسي زور عزيزت ما بيت كاتك كتلبيك مرحلة سبعين مستمر مرحلة شهر طبعا مخمان براسي بينيوما نازل عبتك الشيء وبيستوشتي يشتغل بس يعني شوي لبري بيسكينيا جواه زور خفتي بيخو مشتانا جاي سوى حالين دس بيكينو أو خفتنا عملت enzyme histochemistry چیه جرواز لإمينوهيستوكيمستري بنا أو سلميش كتلابة جربا أما بزاين Capillary cytochemistry method bo localizes cellular structure using a specific enzymatic activity present in those structure. يعني چی؟ انزيمك لناو خانكيا هيا من چون بزانم او structure چيتيا و چيتانيا يم substratic يم بو انزيمك ايشي لسركات بو نگر تو انزيم تهبه substrate كي بريه substrate co enzymatic reaction رؤيات باشا product كده سكيوت product من خم ماركريكم هيا ام ماركريت لقل او برودكتيا تشيكات وشون بلي رياكشن كاتو بريسيبيتي بيت واتا انيشيت من بنيشنكيا زانيو مك امشتهيت شون چونك اگر ام رياكشن روينيايا ام انزيمه نبو كم استبسيت دابشا برودكت نبو برودكتك نبو كلقل ماركريكيا او بريسيبيتي دروسكات حيوانيه قادس حاليا تيجي لسر نوسين كان خير معنا to preserve the endogenous enzyme histochemical procedure usually use unfixed or mildly fixed tissue. طبعا إما كاتك موضوعي fixation وانا كين بشكي انزيم كان أمرن بس ما نكر بلاموت ما نقربونا ميثودي جواز بكاربينين عشان نهار الانزيم كان ممرت أقربونا ويسبان study enzyme كين which is sectioned on a cryostat. هذا عن cryostat بكارين بويكا avoid the adverse effect heat to organic solvent كين لسر enzymatic activity كوال حالتي أسايا heat to organic solvent enzyme تكين شو كإنزيم جوايا بروتين بقرمي دي نيتشر بيت بويا إما ساعد كنوا بكارين بويكا انزيم كان بمنوا بموضوع enzyme histochemistry إذا حال انزيم كيشينية بويا شوني أزين كإنزيم هي خاليك دو سيت شوار وسلام tissue section are immersed in a solution containing the substrate of the enzyme to be localized أو أنزيمي كمان أمي localize كم طبعا أو section أخمناو شليكو أخمناو solutionيكو كسubstrate تيا بو أو أنزيمي كمان أميوت كهذا substrate مودا بينكر كبس substrate مودا بينكر واكن لإنزيمك allow to act on the substrate أما حال أنزيمك إيش يسركر the section is then put in contact with a marker compound كأم marker compound react with the product أو أنزيمك كلاسر أو substrate إيش يكردوا أم marker كلاجل أو product إيش يكر final product from the marker which must be insoluble and visible by light or electron microscope precipitate over the site of the enzyme لشون إنزيمك identifying their location أزانين أو إنزيم لشوية. إتر أم إنزيمنا بشي زنراوة can be detected histochemically including the following: أنزيمي فوسفاتيز زنراوة dehydrogenase
کە دیهایدرۆجینێز لە مۆزۆی باکیمیستری و ئەوانەیە زۆر هەیە ینی هایدرۆجینێک لێ کاتۆ باشە پێرۆکزیشمان هەیە ئێترێک دقەتی فۆسفەتەیزبی کە فۆسفەت لابا لە فیگەری یەکدەیە بۆی باس کردووی ئێساڵێ لە فیگەری ئەیە مایکۆگرافی کرۆسێکشنێکی کیدنیتیول وەرگیراوە کە تریتت هیستۆکێمیکەلی تو دیمۆنسترێت ئەلکەلاین فۆسفەتەیز کە خانەکان ئەلکەلاین فۆسفەتیز دیایە بزانین لە شوایە showing strong activity of this enzyme at the apical surface of the cell at the lumen کەواتە ئەگەر بۆنە ئەمە لومنەکە بێ لە ئەپیکال سەرفسەکەیە لەم ڕووی سەر لومنەکەیە ئەگەر بوون بڵێن ئەمە ئەمە خانەیە ئەمە خانێکە ئەمە بەیزۆلاترال سەرفسەکەیەتی ئەمە بەیزۆلاترڵە ئەمەش ئەپیکەڵەکەیەتی لە ئەپیکەڵەکەیە هاشت ڕەشەکان چین ئەوە ئەزانین کە ئەنزیمەکە لێ ئیشی کردووە ئێتە تۆ بێ بزانین کە طبعا ناوڵە نایە بزانیت چونکە زارشتا نەژێتە مۆزۆی ئەپیثیلیال سێل تۆ بەیزۆلاترال کۆمپارتمنت هەیە ئەپیکەل کۆمپارتمنت هەیە کە ڕووی لە لومنەکەیە ئەنیوەی بە زۆر بزانین کە لە شوایە باشە کە لە شوێنی لومی تووبڵەکە ئێتر لە بی شاهیمان هەیە ئەلکترۆمایکرۆسکۆپ ینی کیدنی مەمشانەیە کە ئەسید فۆسفەتیز has been localized histochemically in 3 lysosome لە 3 لایزۆما لە نزیکی نیوکلیەس دارێک مەتریالەکان لەناو ئەم سەکشنەیە is lead phosphate that is precipitated in place with acid phosphatase activity ینی ئێمە ئەو lead phosphate کە precipitated بووە مارکەرەکەمانە لە شوێنە لەو شوێنە precipitated بووە کە ئەنزیمەکەی تایە کە ئەنزیمەکەش لەناو شوایە لەناو 3 لایسۆزۆم کە نزیکی شوێیە لایسۆزۆم کە نزیکی نیوکلێسەکەیە ئێتر تەلەبێتە تۆ حاڵەم وردە فێرەوی کە چۆن ڕسمی هیستۆلۆژی بخوێنین تۆ من بۆیە تەلەبە زۆر کات لە هیستۆلۆژی ترسیە و کێشی لەگەلا هەیە دکتۆریە چێ کات نایە ئەم نووسیانە بۆ تەلە بخوێنێتەوە هەر بە حەڵ دانێ لە خۆی ڕسمێک داناوە ئەم ڕسمدانێ شتە زەردەکەی نێناوە تا بزانین ئەم پیتە چییە ئێڵوای چییە تەلەبە فەقیر بزانێت کە ئێن چییە تەلەبە بزانێت ئێڵ چییە بەڵام ئەم کتێبە بۆیە من بەدڵمە وە لە خۆی دکتۆرەکانی زۆبیان ئەم کتێب بکەن بەڵام نازانم بۆچی ئام شتە پرتەخانەدانێن باشە چکە هەموو هیستۆلۆژی وڵاتی ڕسمە ئێکە تۆ ڕسمەکەت نەگەشتی سوادی چییە ئەمە بریتی بوو لە مۆزوعی enzyme histochemistry وەسەلام ئێتر medical applicationەکەی چییە many enzyme histochemical procedures are used in the medical laboratory بۆ نمونە pearl Prussian blue reaction بۆ iron بۆ diagnosis iron storage disease hemochromatosis لەگەن hemosiderosis ئەوە ڕێک لە هیماتۆلۆژی بەسمان کردووە لە هیماتۆلۆژی کاتێک کە تۆ pearl bluian بلوکە ئەگەر شین بێ یا مۆر بێ یعنی بۆنە تۆ iron store نەماوە ئێکە تۆ iron store نەما بوو ئەزانی کەمە iron deficiency ئەنیمیایە چونکە لە iron deficiency ئەنیمیایە progressively یەکەم جار ئەو ئایرۆنی کە هەیە سەرف بووە دوای کات ستۆرجەکان کە لە فۆرمی فێرتنایە ئەوانەش نامێنێت ئێکە هیچ نەما بۆ پێڵ بلوشن ڕێکشنە ئەزین کە ئایرۆن دیفیشنسی ئەنیمیایە ئێتر هیمۆکروماتۆسیژەوەیە کە ئایرۆن زۆر ئۆڤەرلۆد دەبێت بەرحاڵەوە زۆر ناشین بابەتە بەزۆزان کە لە مۆزۆی هیماتۆلۆژیا هیستۆلۆژی سفادی هەیە اینجا PAS ئەمایلیز و ئالشیەن نازانم ئالکیەن بلو ریاکشن فۆر پۆلیسەکرێت ئەمە بۆ پۆلیسەکرێت ئەمە بۆ ئایرۆن glycogenesis نازانم mucopolysaccharidosis and reaction for lipid و sphingolipid to detect sphingolipidosis موضوع sphingolipidوانش باز کرد لە موضوعی membrane receptor بەرحەڵەوە وەرە سەر visualizing specific molecule ئێستا حاليا ئەنزیمان دۆزیۆ ئەم جارە بەعکسۆیین molecule ئەدۆزینەوە a specific macromolecule present in a tissue section may also be identified using a target compound or macromolecule that binds specifically with the molecules of interest. ئێمە macromolecule بەکارین ئێمە بۆ نشتی بەکارین کە ببەسترێ بەو شتەی کە ئێمە ئەمانەیە بیدۆزینەوە کە پێی بەسترا ئەیدۆزینەوە ئێستا حالین باسی بکەین the compounds that interacted with the molecule must be visible with light or electron microscope often by being tagged with a detectable label طبعا ئەوەشمان هەیە کە تۆ ئەو macromolecule کە ئەبەسترێ بە ئەو moleculeەوە ئاترن بە مادەیەکی تیشک دەرەبەسترێت label ئەو label چییە most commonly used label are fluorescent compounds radioactive atoms that can be detected with autoradiography molecules of peroxides or other enzymes that can be detected with histochemistry metals particles that can be seen with light or electron microscope يعني بكل تو دنيا شت التوين بكابني كلاجل كومرشتيكا ابيندت بلان باشتينن موضوعي تيشكا شكو زوجوانا بيندت Either these methods can be used to detect and localize specific sugar, proteins, nucleic acid who هتادواي. Either example molecules can interact specifically with other molecules include the following. بونا فاوريدين من هيك كلناو قارشكاية interact لقل actin
protein of microfilament protein ئەیمان هەیە کە لە staphylococcus aureus وەرگیراوە bind بە FC regionی antibody molecules کاتێک بەکارێ بۆی کە localize naturally occurring کە بزین لەکوێیە بە سروشتی چ ئەنتیبۆدیەک هەیە or applied antibiotic bound to cell structure یا بزین کە ئایا بە سێڵە بەستراوە یا نەبەستراوە بۆ نەو خاڵە گرنگە خاڵی پرۆتینی لەکتینشمان هەیە کە glycoprotein derived from the plant seed bind بە carbohydrate with a high affinity with specificity different lectin bind to specific sugars or sequence of sugar residue allowing fluorescently labeled lectins to be used to stain specific glycoproteins or other macromolecules being in specific sequence of sugar residue يعني بمعنى بزين ك لستركشرك چنێ شکلت هەیە ئەو بۆ لەکتین باشە ئێستا حالێن جارێ باسی هێمان نەکردو باسی لەو ماکرۆمۆلیکولشتای باسی ئەنتیبادیمان نەکردو کە ئەنتیبادی بە شتێک بەسێت ئەمە تەنها باسی ماکرۆمۆلیکولی کرد کە بە شتی ترۆ ئەبەسترێ و ئەتوانین ببینین ئەمە گرنگە بەڕێزان من چەندێکە خۆم دەناوە بۆ ئەم بابەتە مۆزوعی immunohistochemistry باش a highly specific interaction بینی macromolecule is that between an antigen and its antibody بەقوەترین شت ڕووبە لەناو جسمە یەکگرتنێکی زەخم بریتێ لە ئەنتیژینێک و ئەنتیبۆدیەک ئێتر تۆ بێت لە مەرحەلەیە بزانین کە ئەنتیبۆدی چییە ئەوێ بزانین ئەنتیجین چییە ئەبێ کۆمەڵابەتێک هەیە کە لە ئیمونیتێکەیە شەرحمان کرد لە یوتیوبەکە و پۆست کراوە لە ئێستا سێریشی بکەیت باشە بەزێر شەهر هینەکان دووبارەکەمەوە ئەین بیسیەکان For this reason, labeled antibodies are routinely used in immunohistochemistry to identify and localize many specific proteins, not just those with enzymatic activity that can be demonstrated by histochemistry. نەگە بەس enzymatic activity بەڵکو سەب antibody کۆمەڵە پرۆتین و شتێک ئەدۆزینەوە يعني هنا هەبوو ئەم مێتۆدە بۆ enzyme activity بەس چێنێتەوە بەس بە enzyme activity ئەکرێ بە antibody شەکە حەلکیت ئێستا لێرە یەک simple يعني basicی immunity پێڵێتەوە immune cell can interact with and produce antibody against other macromolecules capital antigen. Antigen foreign شتێکی foreign not normal part of organism and potentially dangerous. Antibody belongs to the immunoglobulin IG کە لە دەرسی antibody خۆی باسمان کردووە بۆ نمونە IgA نازانم IgD نازانم IgE IgG IgM ئەمانەمان هەیە کە ئەمانە antibody باشە فامیلێکی گلایکۆپرۆتین کە سیکرێت بای لیمفۆسایت بە تایبەتی B cell کە ئەبێ بە پلازما سەل و دەریات. These molecules normally bind specifically to their provoking antigen and help eliminating them. ئەم شتە بەس بیسیک بوو. جلسێکش هەیە دووبارە کاتە مۆزوعی هایبریدۆما ئەوەش ئێستاش باس دەکەین. Widely applied for both research و diagnostic purposes کە ئیشی دکتۆر دەتە diagnostic نەک research وە لەبێت تۆ research دەی بەڵام دەرێت تۆ diagnostic بزانت تکایە. Every immunohistochemical technique requires an antibody against the protein that is to be detected. بۆ نمونە من ئەڵێم کانسەرێکم هەیە ئەم کانسەرە بۆ نڵین کارسینۆمایە کارسینۆما باش کارسینۆما ئاتەن ئیپیتێل ئۆریژن بۆ لاین کانسەر نازانم مێلانۆمایە بلا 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 جۆرێکی کانسەر ئەکرێ مەسەن چی دەربا سایتۆکێراتین دروستکە سایتۆکێراتین کە سایتۆکێراتین مارکەری کارسینۆمایە من چۆن بزانم ئەم کانسەرە خانە کانسەرە سایتۆکێراتینیتیایە ئەوە پرسیارەکەیە بە مۆزوعی ئەنتیبۆدی کاتێس من ئەو پرۆتینە یا ئەو شتە چی بکە من ئەمەوێ بیدۆزمەوە سایتۆکێراتینە هێز دەست پێکەین. This means that the protein must have been previously purified using biochemical or molecular methods so that antibody against it can be produced. جايسمه يك ستيب لفيلمكيا طبعا توزك أخيري بشنياوي أجرتو ألقي سرتا ألي تو جاري أو أنتيجيني كتو أتوي بدوزيتو أبي بتكنيش جيت لدقيقة antibody بودروس كريبشتر كيما لم بدرسي إيمونيتيا أومن باس كردوها كألين شي ئەڵێن ئەنتیبەدی بۆ ئەنتیجین کاتی دروستە بێ کەەوە ئەنتیجینە لە ئۆرگانیزمەکان نەبووبێت باش ئێستا بۆنە مشکێک یا بۆنە کەروێشێک ڕابێت یا بۆنە ماوسێک ئەم کەروێشکە با بڵێن ئەنتیجینێکی لە جسمانیە کەیمێ خێناوی ئەکرێ ئەنتیبەدی بۆ ئەو ئەنتیجینە دروست بێت ئێمە ئەو ئەنتیبەدیە لە تاقیگا بەکاربێنینەوە و چۆن ئێمە ئەو ئەنتیبەدیمان دەستەکەوێت کە زیاتر ئیشمان بە مۆنۆکلۆنەڵ ئەنتیبۆدیە نەک پۆلیکلۆنەڵ واتە یەک دانە ئەنتیجین یەک ئەنتیبۆدی سپسیفیک بۆ ئەو ئەنتیجینە چۆنیە طبعا کەمە ئەنتیجینەکە خێنە ناو مشکەکەوە باڵی مشک بچکە لە دەرسی ئیمونیتیا بە مشک باسمان کردووە ئەنتیجینەکە ئەخێنە ناو ماوس مشکێکەوە دێکە ئەم مشکە لە خانەی سپڵیا بیسەڵەکانی لێوەرەگرین کە ئەو بیسەڵانە چین ئەنتیبەدیان بۆ ئەو ئەنتیجینە حازرە یین لەگەڵ خانەیەکی
پلازما سێڵی کانسەرە کە خۆمان کاڵچڕمان پێکردو لە تاقیگەیە و سیفەتێکمان لێ دروست کردووە کە ئەم پلازما سێڵە ناتوانێت خۆی ئەنتیبۆدی دروستکە و سیفەتی ئیمۆرتاڵیتیایە لەگەڵ ئەم بیسێڵی مشکەیە کە ئەنتیبۆدی بۆ ئەو ئەنتیجینی کە ئێمەمانێ دروستی کردووە تێکەڵاوی ئەکەین لە پۆلیئێتیلین گلایکۆڵا کۆمەڵی خانە بیسەڵ ئەوە بەتەنیا ئەمێننەوە کە ئیشمان پێی نییە کۆمەڵی پلازما سێڵ مایلۆمای پێوترێت کۆمەڵێکیش مایلۆما کە فیوزە نەکردووە ئەوەشمان ناوێت بەڵام ئەگەر خانێکی پلازما سێڵ لەگەڵ عفو بیسەلی مشەکە لەگەڵ پلازما سێڵەکەی تاقیگەی خۆمانە یەکی گرت واتە دووڕەک بوو ئەم خانەیە هەردووکی تیا بوو پێوترێت هایبریدۆما ئەمە هایبریدۆمایە ئێمە ئیسفادەی لێ ئەکەین بۆ چونکە ئەتوانێ بە بەردەوامی سیفەتی ئیمۆرتاڵیتی ئەم بەکاربێنێ و سیفەتی ئەنتیبۆدی ئەم بەکاربێنێ ئەمە تۆرە ئەنتیبۆدی دروستکە و مەش نامرێ بە بەردەوامی ئێمە ئەنتیبۆدیمان دەستەکەوێت لە تاقیگەیە بۆ ئەو ئەنتیجینە و ئەتوانین بەکاربێنین ئێتر لە کۆتای ئەم هایبریدۆمایە ئەتوانین لە کاڵچەرە بخێنێ کاڵچەرۆ ئەنتیبۆدیان بۆ دروستکە یان ئەتوانین بخێنێ ناو جسمی مشەکە لە ناو پێریتۆنەل کاڤیتیە بە بەردەوامی ئەنتیبۆدیان بۆ دروستکات بەم شێوازە ئێمە ئەنتیبۆدیمان دەستکەوتووە و لە تاقیگەیە ئەنتیبۆدی بۆ ئەو ئەنتیجینە دووبارە بەکارهێنینەوە ئێتر هیوادارم ئەمە ڕوون بێت چکۆمە لە ئیمونیتە باسم کردووە ئەمەسە دووبارەیە کاتە this means ئەو پرۆتینێکی ئێمە پێویستەکە ئیشە سەرکەین پێویستەکە previously purify کرابێت بەتەنیا بەبە chemical molecular method antibody بۆ دروست کرابێت to produce antibody against protein X of a certain animal species بۆ human یا ڕات ئەو isolated پرۆتینە ئینجەکتێتەکە ناو ئەنیماڵێکی سپیشێکی ترۆ ڕابیت یا گوت یا ماوس بۆ ئەوەی کە ئەنتیبۆدی بۆ دروست کات if the protein's amino acid sequence is sufficiently different for that animal to recognize as foreign that is as an antigen ئەنیماڵەکە ئەتوانێت ئەنتیبۆدی بۆ دروست کات بۆ ئەو پرۆتینە ئێتر different group clones of lymphocytes in the injected animal recognize different parts of protein X and each clone produce an antibody against that part يعني سبب إنما بروتينك معناه بروتينك باش أم بروتينه أنتيجينك أنتيجينك ترى أنتيجينك ترى أنتيجينك ترى أنتيجينك ترى كيخينا جسمي أو حيوانه إذا خبصن بقى وصلنا سبيكينه سكاتك كنت كم بروتين خينا جسمي أم أنيمالوه أم بروتينه شن أنتيجينك جواز سرا جسمي أم أنيمالا أتواني أنتيباديك بو أم أنتيجين دروسكا أنتيباديك بو أم أنتيجين دروسكا أنتيباديك بو أم أنتيجين دروسكا أنتيبادي جواز بو أنتيجيني جواز polyclonal antibody بو دروسكا طبعا أويك سيدي من اللي راباسم كر وكو introduction كوتم يك أنتيجين بيت يك أنتيبادي بو دروس بيت أو بيوتي monoclonal يعني يك كلونة يك أنتيبادي خاص بو أنتيجينه بس أم أوي مكتبه کۆنسپتی پۆلیکلۆنژ تێگەێنێ بۆی کە لە شتەکە تەواو تێبگەی بە کورتەکەی ئێوێ هەم ئیمونیتی و باسکە فیسیۆلۆژی لە شتەکان تێبگەی ئەگەنا خۆی زەرورنی لەلا تۆ ئەم پۆلیکلۆنە باسکەیت بەس بکە بزانین کە تۆ جگە لە مۆنۆکلۆنال ئەنتیبۆدی شتێکیش هەیە بناوی پۆلیکلۆنال وەک گوتم پرۆتینەکە دنیاک ئەنتیجینی جیاوازترە جسمی ئەم ئەنیماڵە ئەتوانێت بۆ تاک بە تاک ئەنتیجین tag by tag antibody دروست كات باش it is also possible however to inject protein X into a mouse and a few days later isolate activate lymphocytic to place them into a culture the growth and activity of this cell can be prolonged indefinitely by fusing them with lymphocytic tumor cell هاجري قبي تكلكا لقل myeloma line كها lymphocytic tumor cell to produce hybridoma أو هيك سباسم كر باش كاتك من أو hybridoma بازن كده سلاتو perceber باش hybridoma شيء different hybridoma clones produce different antibodies against several parts of the protein X ده protein X وثمان لبريكا چن انتيجينيك جالسرا بويا اما چن انتيبيوتيك جواز وسكا بويا polyclonal ولو خوز دل تغيير polyclonal إشي منيا إما إيش منوي كيك أنتيجين يك monoclonal antibody يكسب نفسه and each clone can be isolated and cultured separately so that different antibodies against protein X can be collected separately بجياهر antibody culture كده each of these antibodies كبجيا culture أناكين كبويك أنتيجينا بيناتهم monoclonal antibody. The advantage using monoclonal antibody أو rather than polyclonal antibody is that it can be selected to highly specific and bind strongly to the protein to be detected. يعني من polyclonal اللي بكاي بينهم نزانم ككامل بتشيو بسات. أما يقدر بكاي بينهم كبرق بيقدر بسات. with less non-specific binding to other proteins that are similar to one of interest. نعم بشتي لا بلا بسات. Bash. In immunohistochemistry, a tissue section that one believes contain the protein of interest is incubated in a solution containing antibody. مثلا بونا من دكتور كم من شكارك نخوشيم هستا كم بو من شانيك فلان بروتين تيا كمان بيلي كمو ام بروتينا اخما ناو سولوشنيكو كانتيبودي خوي تيابت من باور ما تيادي اي چون بزن تياتيانيه
ئەگەر تیا بێ ئەنتیبۆدیەکە پێوە نووسێ ئیتر either monoclonal یا polyclonal جوانتر وایە monoclonal بێت against this protein the antibody binds specifically to the protein and after arrays the protein's location in the tissue or cells can be seen with either the light or electron microscope by visualizing the antibody ئێمە چۆنی ئەزانین کە ئەنتیجینەکە هەبووە بەزانینی ئەنتیبۆدیەکە چونکە ئەو ئەنتیبۆدی کە ئەینێن لەگەڵ ئەنی ئەنتیجینەکە یا ڕاکتکە بوسنی مارکەرێکمان لێبەستووە antibodies are commonly tagged with fluorescent compound with peroxidase باش یا fluorescent compound یا peroxidase یا alkaline phosphatase بۆ histochemical detection ئەینا بێ کاتێکە monoclonal antibody بە ئەنتیجینەکە بەسرێ بە شتە دیتێکتیو بکەین ئەمە دیتێکتمان کرد ئێتە دوو جۆرمان هەیە بۆ مۆزوعی دیتێککردن دایرکتمان هەیە لەگەڵ indirect immunohistochemistry دایرکت زۆر بەکاریە indirect زیاتر بۆ تاکیدکردنەوەیە indirectەکە ئیتر هیچ گومانێک دروست ناکات ئەگە جواب هەیە بە دایرکت شتەکە جوان نبینرێ بە indirect ئەوەنە جوان شتەکە بینرێ ئەوەنە جوان شتەکە بینرێ هیچ ئەمەلایەکیان نیە جواب بزین دایرکت و indirect فەرقی چییە دایرکت ئەوەیە کە بۆ نەتو ئەنتیجینەکەت هەیە ئەنتیبۆدیەکەت هەیە یا پێوە بەسرێ و labelت labelێکی پێوەیە label ئەو labelە یەکسەر ڕاستەوە کە لەگەڵ ئەنتیجینەکە ڕەفتار دەکات ڕاستەوە تیشکات و ئەزانم کەمە لێدایە ئەی indirectەکە تۆ ئەنتیبۆدیەکەت هەیە کە label نەکراوە باشە ئەبەسرێ بە ئەنتیجینەکەەوە من ئەنتیبۆدیەکی ترم هەیە ئەبەسرێ بەم ئەنتیبۆدی ترەوە ئەم ئەبینم کە تیشکات جا قسەکە لە چیە قسەکە لە وایە بۆچی ئەمان باشترە لەبەر ئەوەی کە ئەم ئەنتیبۆدیکە من هەمە زیاد لە یەکدانە ئەنتیبۆدی کە سێکەندەری ئەنتیبۆدیە زیاد لە یەکدانە پێوە بەسرێ ئاگەری قەبی دوام پێوە بەستراوە ئیتر دوو دانە تیشک زۆرترە وەک لە یەک تیش وانە کاتە تیشکی جیاواز بەم شازە جوانترە بینڕێت ڕنگ و ڕووی زیاترە کاتەکە دیقەت بی ئێمە دایرکت immunohistochemistry کە بەشی لای لەفتە uses antibody made against the tissue protein of interest and tagged directly with a label وەکو fluorescent compound peroxidase کاتێک کە plays with the tissue section on a slide these labeled antibodies bind specifically to the protein against which they were produced and can be visualized by an appropriate method پێشەکە باسی indirect immunohistochemistry کەم شتێکی کۆمیدی هەیە من ئەمەوێت ئەوە باسکەم باش ئێمە قسەیەکەی هاڵێ ئەگەر شێت باشە بۆنە کەسێک شێت بوو ئەیوەن بۆ لای شێخ ئەگەر شێخ خۆی شێت بوو قسێکمان لەما هەیە ئێمە بۆی کە ئەم ئەنتیجینە بناسینەوە ئەیخێن ناو جسمی ئەنیماڵێکەوە کە ئەمە ئەنتیجینەتانیە و ئەنتیبۆدی بۆ دروستەکەین ئەمە ئەنتیبۆدی بۆ ئەو ئەنتیجین دروست بوو ئێمە جارە ئەنتیجمان خستە ناوی ئێگە من بمەوەیە ئەنتیبۆدیێک بخەمە ناو جسمی ئەنیماڵێکەوە کە ئەو ئەنتیبۆدیتیان نیە واتە ئەم ئەنتیبۆدیەکەی خەمە ناو جسمی ئەنیماڵێکی ترۆکە ئەنتیبۆدیتیان نیە وەکو ئەنتیجین ڕەفتارەکە و ئەنتیبۆدیەک دژی ئەنتیبۆدیەکی دروستە بێت قسەکە ئەلە وایە یعنی سە بۆن ئێمە مۆنۆکلۆنال ئەنتیبۆدیەکمان دەست کەوتووە بە خستن ناوی ئەنتیجینێک بۆ ناو ئەنیماڵێک کە ئەنتیجینتانی و ئەنتیبۆدی بۆ دروست بوو ئەنتیبۆدیەکەش هێنین دیسان و ئەخێ ناو جسمی ئەنیماڵێکی تر کە ئەنتیانە ئەنتیبۆدیەکی تر بۆ ئەم ئەنتیبۆدی دروستە بێت ئەو ڕێگە مۆزوعی بکە لە ڕاستەخۆری تێ بکەیت کاتێسە ئەم ئەنتیبۆدیەک کە بە ئەنتیجینە بەسرێ خراوەتە ناو ئەنیماڵێکەوە ئەنتیبۆدیەکی تر پێیا بۆ ئەنتیبۆدیە ئێستا وەرابی خوێنینەوە indirect immunohistochemistry uses the first primary antibody against the protein of interest and apply it to the tissue section to bind to its specific antigen لەم خاڵەیە وەکو دایرکتەکە وایە بەڵام ئەگەر بە لێبڵی پێوە نییە پرایمەرەکە لێبڵی پێوە نییە اینجا then a labeled secondary antibody is obtained چۆن obtain کراوە that was made in another species against immunoglobulin protein antibody from the species in which the primary antibodies were made تۆسی ئەو قسەکە ڕاکە ئەوەنە سریسمە نووسێتی قسەکە زۆر کۆمیدیە ئەڵێ ئەم سێکەندەریە چۆن وەرگیراوە لە سپیشێکی تر وەرگیراوە کە دژی ئیمونۆگلۆبولینی ئەو سپیشەیە کە یەکەمجا پرایمەری ئەنتیبۆدی دروستکراوە یعنی ئەم پرایمەری ئەنتیبۆدیەک کە لەو سپیشایە خۆسمەتە ناو سپیشێکی ترەوە کە ئەو سپیشەی تر ئیمونۆگلۆبولینی بۆم دروست کردووە بەرحاڵ تێگەش لە شتەکە باز دووبارە نەکەمەوە بەس هەر بۆ کۆمیدی دووبارەکەمەوە اینجا labeled with a fluorescent compound or peroxidase مەبەستی secondary antibody إذا كاتك labeled secondary antibody is applied to the tissue section it specifically binds to the primary antibody indirectly labeling the protein of interest on the site because more than one labeled secondary antibody can bind each primary antibody molecule labeling of the protein of interest is amplified by indirect method كاتك دقت بها indirect زور amplify وزات جوانتر اشتغل دركيت بو چونك زياتر الانتيبودي بمشتوى نوست بردامين اگر دقت بچمان هيا
The direct method just involves the labeled antibody that binds to the proteins of interest. Indirect immunohistochemistry involves sequential application do antibody and additional washing step. Other washing step the primary antibody specifically binding the protein of interest is not labeled. The detectable tag is conjugated to a secondary antibody made in an animal species different from that which made the primary antibody. يعني اقدر به primary و secondary antibody لهمان حيوان دروز ناكرت أو بزانه. For example, primary antibodies made by mouse lymphocyte are specifically recognized and bound by antibodies made in a rabbit or goat injected with mouse antibody immunoglobulins. يعني اما او primary antibody كبوندي جينكية لماوس دسمانكو انجا او primary antibody ماوسكا اخينا ومشيكوا عفوا اخينا كرشكا antibody بو او antibody روسكات باش بازو سينرم دو باريا انجا the indirect method is more widely used in research and pathologic tests because it is more sensitive with the extra level of antibody binding serving to amplify the visible signal the other signal غير بيندرت. Moreover, the same preparation of labeled secondary antibody can be used in studies with different primary antibodies specific for different antigen as long as all these are made in the same species. الهمان species ورجي رابط. There are other indirect methods that involve the use of other intermediate molecules biotin evident technique which are also used to amplify detection signal. And indirect method تشمل هبت. Example indirect immunohistochemistry are shown in the figure demonstrating the use of this method with cells in culture or after tissue section for both light microscopy and TEM. اگر دقتی امر اسم بيت لرياضو بجواني سه نمونياوه بو کسانی که قناعتی بابت کنیه جامع زور کتاب هوايتي كقناعات ببينه بشتي هاله بلغي حاشا هال نگر اتمال ريا ايوه چی ببله لخانه کی چی وگیراوه يوتراين سيل كفلورسنت ستين كراو بك intermediate filament كان ببينره throughout the cytoplasm كأمش تصوزانه intermediate filament كانه اترمش counter synchro nucleoside باشينا باشا it primary antibodies against the filament protein desmin and fluorescent نازانم چی labeled secondary antibodies were used in the indirect staining technique. إذا كنت قلبي antibody بسراو بموه بفيلمنت كانوا antibody كتير بسراو بantibody كان ترو سك كتشون شتاني داخستوا. إذا دوش عليه nucleoside counter synchro blue بدأبي كلا فيديو كان تتابع سان كردوا. دول دانا چی دول دانا أما هني كي small intestine خانه که اسمونتسنی گرتوه که antibody against enzyme lysozyme که antibody که ابسه به lysozyme که secondary antibody که level crow with peroxidase apply crow and the localized brown color produced histochemically with the peroxidase substrate. اهم substrate هنا که ها بس من كرتمان substrate که این enzyme که دوی که protein درست که insoluble لرها رنگ قهوه‌ای باشه اترزين که lysozyme که لیبیه. The method demonstrates lysozyme contains structure in scattered macrophage and in large cluster of cells. أقدر يعتبر لو macrophage همانا اشتي قوية نازنم لأنه cell cluster كان همانا أذن كلوش لينك قوية lysozyme تياه. إترلي النيوكليكش countersync نوع بهيماتوكسيلين باش إلا سكشني كمان هي لخاني كترا أما اللي باسي بنكرياس كات ونازنم لجرت الكتروميكروسكوب بنراو انتيبودي جي انزيم امايليز ان انتيبودي كبسراو با امايليز وا انجدوا كابل كراو با بروتين A with gold particles protein A affinity here با antibody molecule resulting image reveals presence of amylase نازانم blah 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 small black dot دلنا وغانيولا كايا باشا اترله with specificity for immunoglobulin molecules label protein A can be used to localize the any primary antibody باشا primary antibody كأزانت يعني صحانة قد يقبل لي على سكشني سيا فرق شيء بلا قلدوانا كي بشوا حقيبه هو بكا سك أمان شيء بكاينا رك secondary antibody بكاينا لرياتو هنا كبكاينا peroxidase بكاينا ها لرا يكمل دان تشكدان بو secondary antibody بو تشكدان لرا secondary antibody بو نمونة peroxidase لرا نمونة بو أصلا هالموضوع هنا موضوع secondary antibody نبو بلكو ميثود كتربو كا localize primary antibody كيتو والحال برش هازبت أما ما مناش طابو باب زين من تيجا application كتشيا because cells in some disease بونا cancer cell often produce proteins كيونيك تنها بوجري كانسر يعني تنها أوجر كانسر أنا اللي جسمه وش دروسه كان اللي جسمه عاتن خويش ثانية يعني برجيك زو برزنية immunohistochemistry can be used to pathologists كان بو diagnose many disease إذا هنا جوري tumor ويان virus infected cell اتم اللي راتب بلاكش الله نشتم بيلك clinical practice أهم معنا بقولنا
هەنێک سەتۆکراتن کە tumors of epithelial origin ینی کارسینۆما و هەنێک پرۆتین و پۆلیپپتایت کە هەنێک ئیندۆکراین تیومەر کەەوە پێترێ پارانیۆپلاستیک سندرۆم یان کارسینۆ ئیمبرۆنیک ئەنتیجین کە سی ئەوە زۆر مهمە گلاندولۆر تیومەرەکان و بەشێکی داجستیڤ و برێست ستیرۆید هۆرمۆن ریسپتۆرەکان کە مۆزوعی ڕێتەتر مۆزوعی برێستە ئێتر ئەنتیجین produced by viruses is a specific virus infection وەرە بۆ مۆزوعی hybridization technique بەردەوامین. ئەم هایبریدیشن تەکنیکە چیە؟ هەروەکو ئیمونۆستۆکیمیستەکە وایە بۆ زانینی شتێک لە ناو خانەیە بۆ لە ناو شوێنەکە بەڵام زیاتر ئەمە بۆ چیە؟ ئەم بۆ زانینی یان دۆزینەوەی نیوکلیک ئاسیدە ینی بۆ DNA یا RNA. ئێتر DNA و RNA بۆچی ئیسفادەی هەیە بۆ زانینی کانسەرێک یا بۆ زانینی شوێنی DNA کرۆمۆسۆمێک جینێک یا بۆ زانینی mRNA کە جینە ترانسکرایب کراوە. anyway ئێتر implies the specific binding لە بینی دوو ستراندی نیوکلیک ئاسیدێکە کە لە ئاساییە نیوکلیک ئاسید لەناو جسمە بۆ DNA چۆن دەبڵ ستراندەکە یەگرن ئەگەر هاتوو کۆمپلیمنتەری بێ بۆ نەمە ستراندەکەی ترم شێوازە یەگرێتەوە باشتر ستراندەکە وەڵۆ دوو جناشین کێشان بخۆی ئابێت عادینەکە بیابێت ئەی لەگەڵ تیاگرێت سی لەگەڵ جیاگرێت ئەوە مۆزوعی کۆمپلیمنتەریە. ئیتر تا زیاتر نیوکلیۆتاید سیکوێنسەکە لێکتر بچێ زیاتر ئەتوانێت یەکتر بگرێت و هایبرید دەبڵ ستراند مۆلیکولەکە دروست بێت. تەنها بۆچی لەرا ئەڵێ هایبرید لەبەرەوەی کە یەکێک لە ستراندەکان هی خانەکەیە ئەوەی تر خۆمان ئێمە ئەدیەکەین کە ئێستا باسەکەین چۆن ئەدیەکەین. هایبریدیشن لە کۆندیشنی خۆیاوە ئاکا لەوەی کە چی ڕووبا ئایدنتیفیکیشنی سیکوێنسی جینێک یا RNA بزانین چۆن ڕۆیە دیسکەنۆکیور کاتێک کە DNA یا RNA خانەکە نیوکلیک ئاسید سیکوێنسەکان کاتێک ڕۆیە کاتێک کە خۆمان ئێمە ئەنی باز لەواز لە خانەکە بێنە ئێمە نیوکلیک ئاسید سیکوێنسێکمان لە سۆڵوشنێکە دەناوە ئەپلایەکەین بۆ سەر ئەو خانەی کە DNA و RNA تایە تخوا جۆن گوێ بگرە نیوکلیک ئاسید سیکوێنسێک لەناو سۆڵوشنەکە کە ئێمە هەمانە کە ئەو نیوکلیک ئاسید سیکوێنسە پێی ئەوترێ پرۆب کە ئەو پرۆبە لە نیوکلیۆتایت پێگاتووە باش نیوکلیۆتایدەکانیش چیان پێوەیە بۆ مادەیەکی ئایزۆتۆپ تیشکدران پێوەیە بۆ شکڵە تێگەی ئەین پرۆبەکە چییە؟ پرۆب شۆرت سیکوێنسی DNA یا RNA کە خۆمان لە تاقیگای دەستمان کەوتووە لەناو سۆڵوشنەکەیە ئەیخین بەسەر پریڤێسەڵەکەیە دوێکە یان تیشو سێکشنەکەیە ئەم پرۆژە پێوتێ ئینسایت و هایبریدیشن ئێستا لە خۆر باسێکین کە زۆر سادەیە شلێک کە پرۆبەکەی تایە ئەیخین بەسەر سێکشنەکەیە تاوەکو یەک بگرێ دوێ کەیکی گرت بە مێکانیزمەکانی تر ها باسمان کرد ئیمونۆستۆکیمیستریمانە بە پرۆبوشتەکە و بەسرێ و ئەزاین کە ئەوشتە بوونی هەیە. ئێتر خۆی ئەم تەکنیکە بۆچی مهمە بۆی کە بزانین ئایا خانەیەک سپسیفیک سیکوێنسێکی تیا لە دینەکەیە وەکو جینێک یا پارتی جینێک یان ئایدنتیفای خانەکە کۆنتین سپسیفیک مەسنجر RNA کە ئەو جینە ترانسکرایب کراوە بزانین ئایا ترانسکرایب کراوە فعلا کاتێک کە تۆ mRNA بینی یان دیتەمینی لۆکیشنی جینێک ئین سپسیفیک کرومۆسۆم ئەوە سێشتەکەیە. ئیترمە لێرە لە فیگەر یەکسانزەیە باسەکەین کە جینێک یا پارتی جینێک سری و فیگەری یەکسانزەکەین بۆ مۆزۆی any DNA virusaka. Either DNA and RNA of cells must be initially denatured by heat or other agents to become completely single-stranded. تو هەتاوەکو بە گەرمی ئەم DNA ستراندەکان لە جێنێکێتەوە چۆن پرۆبەکە پێوی بەسرێ. اینجا nucleotide sequence of interest are detected with probe consisting of a single-stranded complementary DNA. ئەسا حان ئەم complementary DNA کە پرۆبەکەمانە ئەبەسێ پێوەی. ئەتر ئەم پرۆبە ئەم complementary DNA چۆن دەستمانەکەوێت obtained by cloning by polymerase chain reaction amplification of a targeted sequence یا by chemical synthesis ئەگەراتو سیکوێنسەکە شۆڕ بێت. ئێتە پرۆتین پرۆبەکە ئێستاگەت with nucleotide کە radioactive isotope تایە کە بە ئۆتۆرێدیۆگراف ئەزانرێ یان modified with a small compound وەکو دیجۆکسیجێنین کە بە ئیمونۆستۆکیمیستری ئەزانرێت. ئێتر سۆڵۆشنێک کە پرۆبەکەی تیاوێ بەسەر سپێسمنەکە ئەکرێت و وای لێکری نەزان بە گەرمکردن و دوێکە ئەشۆردرێتەوە و بە کۆمەڵە ستێپێکە ئەڕوات allowing hybridization and after the excess unbound probe is washed off کاتێک کە ئەو پرۆبەی کە نەنووساوە بە دینەکەیەوە ئیسفادەی نییە شۆردبانەوە لەمان برد لۆکەڵایزیشنی هایبریدایزد پرۆبەکە کە پێی بەسراوە بە لێبڵەکە ئەزانرێت. ئێتەمەش نمونونێکە ئەگەر دیقەت بێڵێ سێکشنەکە was incubated with چی سۆڵوشنێک کە دیجۆکسیجێنین لێبلت کۆمپلیمنتەری پرۆبێکە یعنی پرۆبەکەمان بەو دیجۆکسیجێنە لێبل کراوە کە کۆمپلیمنتری بە HPV دینێکە ئەم پرۆبە دوایە کە بە دایرەکەت ئیمونۆستۆکیمیستری بەکارێنی پێرۆکسیدیز لێبل ئەنتیبەدی دژی دیجۆکسیجێنەکە پێوەسترێ. ئێ دوایەوە ستەی نەکرێت براون لە شوونەکان من ڕەنگی براونم بینی ئەزانم کە ئەو خانانە HPV-یەکەی تایەواتە هیومن پاپیلۆما ڤایرەس. تەمەن ئەم خانە لە شو وەرگیراوە لە وارد لە بالۆکە وەرگیراوە چکۆمە نەخۆشیێکی گوازراوی STD سێکسیە کە بالۆکە دروست دەکات و لە بالۆکان خانەی تایە کە
HPV ڤایرۆسەکەی تایە ئەمە ئەم خانە تیان نیە ئەم خانە قاوانە تیاتی ئیتر لێ warts بالۆکە لەسەر skinny genitalia و airswell are due to infection human papillomavirus which causes characteristic benign proliferative growth کە لە فیگەر 1/12 ئەمە فیگەر 1/13 نازم بۆ فیگەر 1/12 anyway وەکو virus infected cell can often be demonstrated by in situ hybridization هەنێک cancer with unique or elevated expression هەنێک gene are also localized in tumors and studied microscopically by immunohistochemistry in situ hybridization كوتا section ناوك موضوع interpretation structure ل tissue section كأما تلبز مشكلة ويروسبت نعم قشتي بخدمة تنها أنا بزن ك لما خيرا أيوبيوبلة كأم كسي كأم نسري أم كتابية كتشنك زخم ل هيستولوجيا عليه مني سرتا كيشم هو إذا هم تلبي كيشوي هي لبن سكشنيك آية بدسم بس بماية بينم بس ما نبينم شون أم كيشي حلكم إسا إيو جابي أو باتو طبعا سرتا عليه كتبي وقلت له بزين كاتك تيشويك بريبيركري فيكسيشنو دار بردي بوكري ارتفاك دروس بت اما ام بشباسي وقت كارتفاكت بيتل شتيك كليفينتي شو كان نبوه لاستبكان ما كانك حازم كردو انجا تكستشوا او تكستشونا ارتفاكت اتر وان ساج ديستورشن بيتل يا تاش رينكجي خانكيه يا تيشو ريجنكا كبهوي فيكسيتيفكويا يا باي ايثانولكويا يا بغرميكيه كبيزوي كبارافينكا شل بكريتو امبيد بكريا اتر شرينكجي بكري ارتفيشال سبيس كلا بين خانكانا بلا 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 او شتك اسانه زور مهم نیه اینجا اکری ارتفاکتی شما بگو رینکل سکشن کیا که اکری لگل لینر استراکچری خانه که تکل بکرید یعنی جواه پریسیپیتی استینه که یعنی بویکه که رنگ تکل بکره وابزنی سیتوپلازمیک گرانولا که تو طلبه ابی اقدری ام غلطانه بیت یعنی شتی آوا نقطه نبینی و بله اروالا سیتوپلازمیک گرانولا نه شرنیه اکری رنگ که بیت difficulty كتير جيجل artifact بو طلبات شيء أويك impossibility of differentially staining in all tissues components on one slide يعني تو كشكل وياك تونات واني هموش تيران بكيل لسر سلايدك إتلا a single thing can often demonstrate well nuclei mitochondria lysosome basement نازن بلا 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 إتلا معنا أتوان رأيهم بكرت بشرني هموش رأيهم بكرت with light microscope it is necessary to examine preparation stained by different methods before an idea of whole composition and the structure of cellular tissue can be obtained. أول توبيجك همو خانو شنو دسكبت تنها أتواني شتيجي عام بلايت ميكروسكوبي ببينيت يعني بيشك ديتيل كانوا بيني شتيجي عام بينا إن جاب ربو ديتيل با electron microscopy allows observation cell with all its internal structure blah blah blah. إذا لك كتيشة أما باسي artifact بكردي خالدي باسي ستینینگ وانی بکردی که نتوانی هموش تکستیم کیت و پیوسته که تو هر دولای تو الکترون میکروسکوپ بکاربینی خالصین بیتله 3 dimensional volume موضوع 3D کاتی که تو سری هیستولوژیکال سیکشن کیت تو سیکشن که عادتاً به کروس سیکشن ابینی کاتی که تو به کروس سیکشنیش سری کاملشتی کیت او شکلو نایت که لراسیا ابینید چونکه تو تنها لکروس سیکشن اتوانی تو دو dimension ببینید باشه اتفاقی او لموضوع فیزیک تو اگر اما لبریک لسه dimension 2 dimension تو هم ببینین اگر بشین 4 dimension تو این 3 dimensionیش ببینین قصه وایه برای مثلا قصه چیه تو این تنها دریجی پانی ببینید یعنی کاتی که تو بوری کت هست حالا تو بیر لبوری کرو بوری اگر بلاسی بکی دریجه و تو این سی ناوش بکید بلام دی بوری لناو هیستولوژیکال سکشن آوا ابیندت ایتو تخاو بوریه یا بازنه ایتو بازنه بس توانی ببینید تنها تو توانی بس لولکی سر ببینید لبریک تو ناتوانی ام لولای ببینید باشه ایتو تو ابزنک تبونه با موضوع بوری نمونه چه لناو جسمه ویزل ناو شانه یا ناو هیستولوژیا آوا ابیندت تخاو ویزله من همو جای ویزلم بونه آوا بینم ویزل خوی آواه دی معقوله من آوا ویزل بینم او بگه تو لفکرگت یه بگید او موضوع ولا بلام يعني بلا مقرنجا باشه اتر ام قصير را بودرك چونچوني هذا in this 3D section structure appears to have only 2 dimension Hannick image must be interpreted correctly to understand the actual structure of tissue and organ components طبعا جراش هي نقبس موضوعي بوري وانا تنانت چونچونيش ببردريه خريو بانيو دريجي فرقات هم مثلا تو لابراتوار سيكشلي شونه همان بون انتستن باش نشغلي جهاز لسكشن كان دركبت بو تو ابي بزين كچونچوني
بیر لە شتەکانەکەیتەوە. For example, blood vessels and other tubular structure appear in section as round or oval shaped, whose size and shape depend on the transverse or oblique angle of the cut. کاتێکە تۆ transversely بیبڕی ئاوا خڕە، ئەگەر نازانم oblique بیبڕی تۆزێک گەورەترە ینی radius شتەکەی. ئیترڵێ a highly coiled tube will appear as several round and oval structure. ئیتر electron microscope section of cells round sections may represent spherical organelles or transverse cut through the tubular organelles mitochondria. It is important to develop such interpretive skill to understand tissue and cell morphology in microscopic preparation. يعني تو أعلم چاپترێکەمە ئێوە تێوگەێنێ کاتێک کە ئەوڕێ بۆ چاپتەرەکانی داات و ئۆرگان سیستەمەکان کاتێک کە شانێکی پیشان نایت ئێتر تۆ لەم سەرتایەوە کۆمەڵە کۆنسپتێک و لە مێشکی خۆتە تەواو دروست کردووە. ئیترمەش سەمەری و وەڵا پرسەرەوەڵامیشی تایە ئەتخوا هەنێ پرسەرەوەڵام حەکین حەزەکەم لەگەڵ هەموو چاپترێکە دەپرسیارە قابلێتەوە ئەم دەپرسیارە بۆ تێستی خۆ ئادیڵەوە دەکەین بە حەکردن ئەڵێ لە پریپەرێشنی تیشووە بۆ ڕۆتین لای مایکرۆسکۆپ ستادی ئەم پرۆسیجرە چییە کە پێش کلێرینگە پرۆسیجری پێش کلێرینگ ئێتۆ وەرە مەیەکسەر مەیە بڵێ هیندی هایدریشن بڵێ وەڵامەکە ئەیە بوەرە خاڵبەندی بکە خاڵ یەکەم فیکسیشن خاڵی دوم دیهایدریشن خاڵی سێم کلێرینگ خاڵی چوارم ئیمبدینگ خاڵی پێنجەم ستینینگ ئێتۆ وەرە بزانە کە خاڵی سێ چی کلێرینگە پێش ئەوە دیهایدریشنە جاسە چی خۆشە ئەوەی خۆشە لەم دەپرسیارە غەڵەتکەین غەڵەتکەین ئەوین بەفلیم ئەوە ئەی غەڵەتم کرد کەت یەکەم غەڵەتیشم نەکرد کەتی ناکەم ئەیتر سیاستەکە ئاوایە مامە. Each of the following staining procedure relies on the cationic and anionic property. ها موضوعي cation anion ها موضوعي DNA اگر اسید به بیسو بستره بیزوفیلیک نظام اگر اسید به بیسو بستره او هماش تموت اگر بیز به اسیدو بستره اسیدوفیلیک موضوعي هيماتوكسين لقل eosin staining C بردامين. In a light microscope both histology resolution magnification cell are largely dependent on the objective lens اما حرقوي هواركات where allin B باش cellular storage deposit of glycogen a free polysaccharide could best be detected histologically يكسر استخول pass reaction periodic acid ski reaction موضوعي glycoprotein مشتركة E بردامين أترى heavy metal compound to the fixative and ultra thin sectioning اتروا كاتاكا خمتان نبي كات سيري كاتاكا كان ولا بغلطوشتيانا بوا دنگندم گوشت او تبوي كان لان غلطو كردو دويا كاكاتو كردو لا adding heavy metals compound to the fixative and ultra thin section of the embedded tissue with a glass knife are techniques used for which histologic section اما خوي هاوركا بو electron microscopia alين دوباره E امش E بابت ادرال resolution in electron microscopy greatly exceed على بوشي electron microscopy زخم تروغل microscopy رك يكم رستي electron microscopy او wavelength الكتروني ميكروسكوب بيمكا زور كورت وقلوي بيمراتك اي هاور او قصه شاكره او قصه زور جوانا يكسر استقبي ك بي يو سي دي بخنو بيمنتنا اليام باش Iterally microscopic autoradiography use radioactivity and can be employed to study which features in a tissue emotion autoradiography چیه بو اوی بزاین لخانه کی لیوینگا شتکان لکواد رو سکرت چونچونی ازولت type of enzyme found in various tissue نخیر با type enzyme چیه cellular side where various macromolecules are synthesized to سیکا رک کوی پیسی کردو یعنی رگنیا نوسینەکەی کتێبەکەی هەر نەگۆڕێ ڕێک خۆی دێناوەتەوە B تۆزە دەستکاری کە با تۆزێک لە کتێبەکە جیاواز بە بەسمان مەفهومی وایە to identify and localize specific protein موضوع immunohistochemistry هەر نامێ من زەنچی ئەوەی immunohistochemistry خوێندووە هەر چاو داخە بەس جوێن بێزان باسیەکات. In situ hybridization is a histology technique used to visualize what type of macromolecule ئایسە باسم کرد هەرها بڕاب کە 5 دقیقە نەچۆ بەسەریا nucleic acid تەواو. Hospital laboratories frequently use unfixed frozen tissue specimen هەستەکەم بەروشێڕوە هەستەکەم زان بەروشێڕوە مۆزۆی لیپیدەکەیە with a cryostat for rapid staining microscope نازانم examination diagnosis pathology condition alay beside saving much time by avoiding fixation procedure required for paraffin embedding ئەوانەیە ئەلەجگەلی کە کاتە بۆ گێڕێتەوانە frozen section retain and allow study of what macromolecules normally lost in a paraffin procedure lipid ئەو مەقسەی کرد تەنها بۆ مۆزۆی لیپید جالس بزانین ئایا ڕاستمان کردوانە ئەڵێ ACBEE ACBEE شەشەم چییە شەشەم بۆ لاوە شەشەم ئەڵێ ABCDE ئەو باکس شوێ ئەگەر ویستان ڕاستیکەنەوە بزەم شتێکی ئەوە هەیە باو تەکنیکەشتان فێرکەم مەگەن تەنزانیوە
ئاوای لێکەیت دەستێکی لێیت کۆپی سکرینشۆت ئالا ئەیکەیت پێیستەکەی ئاوا عکسێکی تەوانێ وەسەلام. ئەوەش فەن و فەناتی PDF شتیوە ڕایکی نەزانێ ئەتۆم دروست کردووە. ئەمە چاپتەرێک تەواو بوو چاومانن لەشتان ساغ بێت ئیتر وردە چین ناو عالەمی هیستۆلۆجی و ئەوە تەواو صح.